حازری کە بۆ فلاشەکەی لەسەر بکەن. بە فلاش ئەگەر حاڵەتێکی لەوان زیاتر باشە کۆمپیوتەرەکە. ئەو شخصا. ئەمەوێ کاک جەمیل لەوێ دانیشێت. عمر جەمیل لێرەوە. ئەوە لە 20 کرا بۆ 26/11 کاتژمێر 9:30. لە کۆتاییدا دادگایەکە دەستی پێکرد. And we've waited too long for this day. ئێمە زۆر چاوەڕێی ئەم ڕۆژەمان کرد. We're disappointed that the defendants didn't send all of their attorneys. نائومێد بووین کە داوا لێکراوان پارێزەرانی خۆیان نەناردبوو. We have been contacted by various attorneys for some of the defendants. ئێمە پەیوەندیمان پێوە کراوە لەلایەن ژمارەیەک لە پارێزەرانی ژمارەیەک لە داوا لێکراوانەوە، asking us to supply our evidence to them directly. داوایان لێ کردوین کە ڕاستەوخۆ بەڵگەکانمان ڕەوانەی ئەوان بکەین. We suggested they hire an Iraqi lawyer, Kurdish lawyer, and come to court. ئێمە پێشنیازی ئەومان کرد کە ئەوان پارێزەرێکی عێراقی، پارێزەرێکی کورد دەستنیشان بکەن بۆی بێ بۆ دادگا. Salah Majid did send his lawyer to the last hearing. لە دانیشتنی پێشوودا ساڵح مەجید پارێزەرەکەی خۆی نارد. No idea why he's not here today. هیچ بیرۆکێکمان نییە بۆچی ئەمڕۆ ئامادە نەبووە. From my perspective, it's a sign of weakness. بە بڕوای من ئەمە ئاماژەیە لەسەر لاوازی ئەوان. The companies were happy to come to Iraq, have offices here, hire lawyers and workers. کۆمپانیاکان ئامادەیان دەربڕی کە بێن بۆ عێراق، ئۆفیسیان هەیە لە عێراق، پارێزەر لە عێراق بگرن، and take tens or hundreds of millions of dollars in profits, کە دەیان ملیۆن دۆلار قازانج بکەن، which was received in exchange for the death of so many victims. کە ئەم قازانجانیان بەدەست گەیشت لە بەرامبەر مردن و مەرگی هەزاران کەس. But when they're asked to face the victims in a court of law, not on a battlefield, بەڵام کە داوامان لێ کردن بێن ڕووبەڕووی قوربانیەکان بوەستنەوە لە دادگا نەک لە بەرەکانی جەنگ، and explain why they took so many tens and hundreds of millions of dollars و ڕوونی کەنەوە بۆمان چۆن ئەوان دەیان و سەدان ملیۆن دۆلاریان دەست کەوت and brought illegal weapons into Iraq و چەکی قەدەغەکراو ڕەوانەی عێراق بکەن in the middle of a war, لە ناوجەرگەی شەڕ و جەنگێکدا، when the Iraqis are using those weapons, کە کاتێ عێراقەکان ئەو چەکانیان بەکاردەهێنا، this they choose to be silent and not answer. ئەمە ئەوان ئاماژەی وەڵام نەدانەوەیان هەڵبژارد. We will be sending to each one of the companies transcripts of the proceedings here. ئێمە بۆ هەر یەک لەو کۆمپانیانە دەستنووسی ئەم دانیشتنە ڕەوانەیە دەکەین. دیارە ئەمڕۆ 21/8 ڕۆژێکی زۆر گرنگە بۆ ئێمە، چونکە ئەگەر لەبیرتان بێ لە 2006 لەو ڕۆژە بوو سەدام حوسێن و دار و دەستەکەی لە قەفەس بوون لە دۆسیەی ئەنفال. یەکەم ڕۆژی دادگاییکردنی سەدام و هاوکیشەکانی یاخود بڵێنم هاوبەشەکانی لەم ڕۆژە بوو. بۆیە من ئومێد دەکەم ئەو ڕۆژەش کە ڕۆژێکی زۆر خۆش بوو بۆ ئێمە، کە ئەمڕۆ دادگای بەرایی هەڵەبجە بوو، ئەو دادگایی کە دەست بکە بە دادبینی لە دۆسیەکە. وەک بینیتان ئێمە سەدان دۆکۆمنتمان لەبەردەستە و دادبینی ئەمڕۆ دواخرا کە شەشەمین دادبینی بوو و ڕێکارە یاسایەکان بە شێوەیەکی یاسایی پێڕاگەیاندنەکان ئەنجام دراوە و ئەگەر نەهاتنی داوالێکراوان لەم دۆسیە هیچ لە دۆسیەکە ناگۆڕێ، بەڵکو ئەمە بە شێوەیەکی یاسایی ئەوانە پێڕاگەیاندنەکان ئەنجام درایە و ئومێد دەکەین ئێمە لە 26/11 بتوانین تەواوی ئەو دۆکۆمنتانەی لەبەردەستمانە بیخێنێ ڕووی دادگای بەڕێ.